تووڕە مەبە خۆت زیز مەکە خوات گرێ کە بێدەنگم وا مەزانە تاوانبارم چیم پێکرێ حەزێکی شێت دەم و دەست و چاوی بەستوم قورگی گرتوم ناوی خواشم بۆ ناوترێ ئەگەر عەشق وەکو من داخیە کردی ئەتزانی چۆن شاعر شەوانە گەڕەگرێ ئەی کچی وڵاتی بەفر ئەم شەو خەوم پێتەوە دی لە خەو مابوو بووی بەپەری وەک فریشتەی بەرگسپی دەهاتیتە خوار بە کپی پەریزادە ئەی دەم و چاو فریشتەی ساڵێک ڕۆی هەواڵێکم پێ نەگەی کەی دێیتەوە وا ساڵێکی گەورە و گران بەسەر دووری تا تێپەڕی پاییز هات و گەڵاوەری ئەی کچی وڵاتی بەفر من ئامادەم بۆ کچێکی وەک تۆ پەری هەوار هەوار شوێن پێی کاروانی هەڵگرم ببم بە کوڕە کۆچەری هەردێیتەوە تۆ ڕاهاتووی ئاو هەوای ئەم کوێستانەی تۆ کچی وڵاتی بەفری هەردێیتەوە و کە دێیتەوە بێگومانم ئێستا لە جاران جوانتری زۆ سپاس